فەرموویانە عیلمی یەقینمان هەیە، عەینی یەقینمان هەیە، حەقی یەقینمان هەیە، سێ شت. ئینسان جارێکە ئەخوێنێتەوە قورئانی پیرۆز ئەخوێنێتەوە، باسی جەهەنەم و باسی بەهەشت و باسی پاداشت و باسی سزا، ئەمە عیلمی یەقینی پیا کردو ئەهلی دین بەمە. عەینی یەقینی ئەفەرمێ ئەوەیە کاتێک کە بە چاوەکانی سەر ئەمانە ئەبینێ. حەقی یەقینی ئەوەیە خۆی تیا ئەبینێتەوە. بە نمونە ئەگەر نمونە بە بەهەشت بێنینەوە، عیلمی یەقین ئەوەیە تۆ عیلمت بە بەهەشت هەیە. طبعا عیلم بە بەهەشت زۆر زۆر گەورەیە. ئینسان کە لە ڕۆژی قیامەت ئەچێتە ناو بەهەشتەوە، سبحان الله ئەفەرمێ عەڕەفەها لەهم لە سورەتی محەممەدا، کەئەنەما چۆن کەسێک کەتەلۆکێکی پێیە لەبەر دەستیە یان جی پی ئێسێکی پێیە هەموو شوێنێکی پێ ئەدۆزێتەوە، بەهەشتا هەموو شوێنێک ئەناسێ ئەم کەس ئەزانێ لەگەڵ چووە ناو بەهەشت نائاشنا نییە بە بەهەشت، هەموو شتێک دار و بەرد و درەخت و کەژ و کێ و هەر هەمووی ئەزانێ، حتا شوێنەکان ئەناسی. شوێنی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لەکوێیە، ئەبا بەکر لەکوێیە، ئیمامی عومەر و عوثمان و عەلی لەکوێن، قیاداتی ئومەتی ئیسلامی صلاح الدینی ئەیوبی، سەیف الله قوتز، یەکە بە یەکە ئەزانێ، خزمەکانی خۆی هەموویان ئەزانێ لەکوێن. لێرە لەوە ناچێ دوای زەمەنێک قەبری باپیری بۆ بدۆزرێتەوە، لەناو بەهەشتا جێگە و مەوای باپیری ئەدۆزێتەوە. عەڕەفەها لەهو. طبعا ئەمە ئەم عیلمەی هەیە ئێستا، بەڵام کە چووە بەهەشتەوە یان کە لە ڕۆژی قیامەتا وەستا و حیساب و کتاب و لەناو گۆڕا سەیری کرد بەرەو مەساری باش ئەڕوا، ئەو کاتە عەینی یەقینی بۆ دروستە بێ، بە چاوی خۆی شتە بینێ. بەس کە خۆی چوێ ناو بەهەشت و بە حەقیقەت بینێ بێتە حەق الیەقین. ئەم پلەیە پلەیەکی زۆر بەرزە. بۆیە ڕەحمەتی خوا لە هەڕەوی بێ ئەفەرمێ فرار بۆ لای خوا چۆنە؟ ئەڵێ فرار کە لە خەبەرەکان، بچۆ ناو مشاهدەوە بە چاوی سەری خۆت ببینە، دڵت ئەوەندە وابەستەی خوا بێ و ئەوەندە لەگەڵ خوایە بێ کە ئەفەرمێ بەهەشت هەیە کە ئەنەما تۆ چوویت و بە چاوی سەرت بینیوتە، کە ئەنەما خۆت تیایت و بە حەق یەقین بینیوتە. ئەفەرمێ ئەو کاتە سوود وەرئەگری. ئەڵێ سەیری ئیبراهیم کە عەلەیه السلام، ابن القیم ئەفەرمێ لە مەداریجەکە ئەفەرمێ ربی ئەرینی کەیف تحیی الموتى قال ئەوەلم تؤمن قال بلى ولكن ليطمئن قلبي. یەقینی هەیە لە عیلما کە رب العالمین مردوو زیندوو ئەکاتەوە، بەڵام ئەیە ببینێ خوایە چۆن مردوو زیندوو ئەکەیتەوە. ئیمانت نییە ئیبراهیم ئەم پرسیارە ئەکەی؟ ناوەڵا یا ئیلاهی بەس ئەمەوێ ئیطمئنانی قەلبی وەرگرم، ئەمەوێ پلەکەم بەرزتر بێ، فیڕارەکەم بۆ لای تۆ گەورەتر بێ. یان پێغەمبەرانی تر عەلەیهم الصلاة والسلام هەر یەکەیان لە سوچێکەوە لە شوێنێکەوە ربی ئەرینی ئەنظر ئیلیک، موسا عەلەیه السلام خوای ئەمەوێ بتبینم، یعنی لە علمی یەقین و عەینی یەقین تەجاوز کەم، بۆچی؟ بۆ حەقی یەقین ذاتی تۆ ببینم.